بیرت دەکەم. چەندی ڕادەبرم بەنێو ئەم شارەدا بیرت دەکەم. من لە نێو خەونی مەلی ئاوارەدا بیرت دەکەم. من بە بۆنی عەشقی تۆ تینووم و تۆش بە خوێنی من، خۆ بشم کوژی لە پای سێدارەدا بیرت دەکەم. دۆزەخی ژینم بە یادی تۆ سۆزە وەک بەهەشت، چونکە لەو بەحری غەم و ئازارەدا بیرت دەکەم. شەو بە یادی تۆ دەپەیوم من لەگەڵ ئەستێرەکان، با بڵێم ناوت بەگوێی ئێوارەدا بیرت دەکەم. تۆ هەموو ڕۆژێ لە پڕتورکانەدا گیرم دەکەی، من لەگەڵ نازی پەرەنگی گوارەدا بیرت دەکەم. بۆنی عەشقی تۆ لەگەڵ کۆم دێ کە زیندووش ببمەوە، من لە ژین و ژیانەوەی دووبارەدا بیرت دەکەم.